بەفر دارستان و ناوچە شاخاوییەکانی برادۆستی داپۆشیوە. ئەم کەش و هەوایەش برسیەتی بۆ باڵندەی کەو بەدوای خۆیدا هێناوە و خۆراکیان نەماوە. سەدان کەو لە ناوچە شاخاوییەکان کۆچیان کردووە و هاتوونەتە نزیک گوند و ئاواییەکان بۆ ئەوەی خۆراکیان دەست بکەوێت. فەرمانگەی ژینگەی ئیدارەی سۆران و یەکە ئیدارییەکانی سیدەکان و پۆلیسی دارستان بە هاوکاری ڕێکخراوەکان دانەوێڵەیان بۆ باڵندەکان بردە ناوچەکە. هەر وەک دەزانین بەهۆی ئەو شەپۆل بەفربارینە کە ڕوو لە ناوچەکانی ئێمە کردووە بە تایبەتی ئیدارەی سەربەخۆی سۆران کە ناوچەی شاخاوی زۆرە ڕێژەیەکی ئێجگار زۆر ئاژەل و بالندەی کێوی لەم ناوچانە ئاوارە و پەراگەندە بوون و نیزیک ئاوایەکان بوون بۆیە لەم سونگەی ئێمە وەکو فەرمانگەی ژینگە کە داواکاریمان ئاڕاستەی ئیدارەی سەربەخۆی سۆران و قایمقامیەتی قەزای سیدەکانمان کرد و لە ڕێی ئەوانەوە بتوانین لە ڕووی لەگەر دەزگای ڕوانگە بتوانین ڕێژەیەکی زۆر دان و خۆراک بۆ ئاژەل و بالندە کێویەکان دابین بکەین چونکە وەک سروشتی ئەم ناوچە وا ئاخازیتن کە پێویستە مرۆڤ هاوکاری ئاژەل و بالندەکان بیتن و بتوانین ئەگەر بێت و ئەم شەپۆلە بەرفربارینە بەردەوام بیتن ئێمە لە ئایندەدا لە قەزاکانی تری ئیدارەی سەربەخۆی سۆران ئەم هەلمەتە درێژەی پێ دەدەین. بەهۆی هاتنی باڵندەی کەو بۆ نزیک گوند و ئاواییەکان ڕاوچییەکان بە دەرفەتیان زانیوە و دەستیان بە ڕاوکردن کردووە. پۆلیسی دارستان و ژینگەی ئیدارەی سۆرانیش دەڵێ، تا ئێستا پێنج کەسمان لەسەر ڕاو دەستبەسەر کردووە. بەهۆی هاتنی ئەو شەپوولەی بەفربارینە کە باڵندەی کەوێکی زۆر لە سەرەوە هاتیتە خوارەوە بۆ دابینکردنی خۆراک و ئێمە وەکو پۆلیسی دارستان و ژینگەی ئیدارەی سەربەخۆی سۆران ڕۆژانە مەفرەزەکانیمان مەفرەزەکانی خۆمان دەرەکەن بۆ ئەوەی کە ڕێگری بکەین لە دیاردەی ڕاوکردن خۆشبەختانە ئەو چەند ڕۆژە پێنج کەسمان لەسەر ئەو دیاردەیە دەستگیر کردووە و ڕەوانەی دادگامان کردووە و داوا لە گشت هاونیشتیمانان ئەکەین کە خۆیان بە هەموو شێوەک دوور بگرن لە ڕاوکردن ئەگەر نا بەرپرسیار ئەبن بەرامبەر هەر سزایەک کە یاسا دەستنیشان دەکات. ئاژەڵ و باڵندەی چێوی خزمەتکاری سروشتن و ژینگە و دارستان زیندوو دەهێڵنەوە و ڕێگری لە بڵاوبوونەوەی نەخۆشی و مێرووەکان دەکەن. بێ ئەم گیانەوەرانە دارستانەکان ناتوانن بە تەواوەتی بە ئەرکی پاراستن و هاوسەنگی ژینگەیی هەستن. بەڵام ئەوەی جێی نیگەرانییە بەهۆی ڕاوی نایاساییەوە زۆرینەی باڵندە و ئاژەڵە چێوییەکان لە دارستانەکانی ئیدارەی سۆران دەچن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.